بسم اللە الرحمن الرحیم الحمد للە والصلاة والسلام علی رسول اللە صلی اللە تعالی علیه وسلم. بەڕێزان و خۆشەویستانم لە خزمەت کتێبی نایابی الاذکاری ئیمامی نەوەوی وانەی دووهەم دەست پێ ئەکەین کە ئیمامی نەوەوی ڕەزا و ڕەحمەتی خوای لێبێ چەند بابێکمان لە خزمەت ئەم کتێبە زۆر نایابە پوخت و جوانەیە خوێند و وەستان لەسەری. ئەمڕۆ فەسڵێکی نوێ ئیمامی نەوەوی باسی ئەکا کە زۆر گرنگە، ئەویش ئەوەیە شێوازی ذیکر کردنمان بۆ باسەکە. ئەفەرمێ فصل فی کیفیە الذکر، چۆن ذیکر بکەین. الذکر یکون بالقلب، ذیکر بە دڵ ئەکرێ، و یکون باللسان، بە زمانیش ئەکرێ. ئەکرێ ئینسان دانیشێ تەنها بە دڵ ذیکری خوا بکا، ئەکرێ بە زمان ذیکری رب العالمین بکات. ئەفەرمێ والافضل منه ما کان بالقلب واللسان جمیعا، باشترین جۆری ذیکر ئەوەیە کە ئینسان بە زمان ذیکر بکا و بە دڵیش، هەردووکیان پێکەوە ذیکر بکا. ئەفەرمێ فإن اقتصر علی احدهما فالقلب افضل، ئەگەر هاتوو تەنها بە دانەیەکیان کردی ئەوە تەنها بە دڵ بیکا باشترە. ثم لا ينبغي أن يترك الذکر باللسان مع القلب خوفا من ان یظن به الریاء، نابێ ئینسانی موسڵمان زیکرەکان تەرک کا کاتێ کە بەسمان بە زمان لە مەجلیسێکا لە کۆڵانا لە بازاڕا زیکر ئەکا زمانی ئەجوڵێ بڵێ ئەترسم توشی ڕیا بم نابێ ئەم زیکرە بکەم تەبعەن هەرچی عیباداتە بدون قەلب قبوڵ ناکرێ ئیلا زیکر نەبێ. ئەگەتەن لەو خاڵە بێ کە ئیمامی نەوەوی تەرکیزی زۆر لەسەر داناوە. هەرچی عیبادات هەیە دڵی لەگەڵا نەبێ نییە وەرناگیرێ. سبحان اللە ذیکر دڵیشی لەگەڵا نەبێ وەرەگیرێ. یەعنی ئەگەر تۆ دانیشتی وتی استغفر اللە استغفر اللە استغفر اللە ئاگات لە خۆت نەبوو هەر زمانت ئەیوت استغفر اللە سبحان اللە لێت قبوڵ ئەکرێ. لە هیچ عیبادەتێکی ترا ئەمە نییە ئیلا لە ذیکرا نەبێ. ئاخر ذیکر نە دەستنوێژی ئەوێ، نە کاتی ئەوێ، نە وەقتی ئەوێ. نە شێوازی ئەوێ بە هەموو شێوازێک ئەکرێ بۆیە ئەفەرمێ ئەگەر بە دڵ بێ باشترە یعنی ئەگەر بە غێری دڵ بێ تەنها زمانیش بێ هەر قبوڵە لای خوا جل جلالە. ئینجا ئینسانی موسڵمان بە هیچ شێوازێ نابێ لە ترسی ئەوەی کە تووشی ڕیا ئەبێ واز لە ذیکرەکانی بێنێ بەڵکو ئەبێ هەوڵ بدا بە زمانیش بیکا با خەڵکیش چاوی لێبێ گوێ نەداتێ هەوڵ بدا دڵەکەی یەکلا کاتەوە ساغ کاتەوە. فوضەیلی کوڕی عیاض فەرمووی، ئەگەر کەسێک هات کردەوەیەکی تەرک کرد لەبەر خاتری خەڵکی ئەوە هەر خۆی ڕیایە. ئینجا ئەفەرمێ، ئەگەر ئینسان هەستی کرد خەڵک چاوەچاوەی ئەکەن و سەیری ئەکەن، ترسا لەوەی کە گومانی خراپی پێ بەرن، ئیتر وردە وردە وازی لە کردەوەکان ئەێنێ، جا ئەفەرمێ وەڵا کردەوە نامێنێ، هەموو ئینسان ئەبێ واز لە هەمووی بێنێ، نوێژ بکەی وەڵا نەوەکو تووشی ڕیا بم نایکەم، ڕۆژوو بگری وەڵا نەوەکو تووشی ڕیا بم نایگرم. دوای حیچ نامێنێتەوە بیکەی بۆیە ئەفەرمێ واجبە لەسەرێ ئەبێ جێبەجێی کەی هیچ گوێ بەوە نەدەی کەوا خەڵک سەیر ئەکا یا سەیر ناکا ئەفەرمێ ئەمە تەریقەی عاریفین نیە کە ئینسان واز لەوە بێنێ هەموو عاریفەکان ئەو ئەذکار و ئەو ذیکرانەیان بە دەمە و بە زمان وتووە گوێشیان نەداوەتێ و خوا جل جلالە دەروی خێر و فەتحیشی لەگەڵا کردن و وەلیەک نیە لە ئەولیای خوا ئەو ذیکرانەی کردووە ترسی ئەوەشی هەیە بۆ تووشی ڕیا بێ بەڵام هەر کردوویەتی تا خوای گەورە دەروی خێری لێ کردووەت. عائیشە ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ دایکی ئیمانداران لە صحیح موسلیما هاتووە ئەفەرمێ ئەم ئایەتە کە کاتێ فەرمووی ولا تجهر بصلاتک ولا تخافت بها نوێژەکەت بە دەنگی بەرز و بە دەنگی نزمیش مەخوێنە ئەفەرمێ باسی نوێژ نییە عائیشە دایکی ئیماندار نافەرمێ ئەفەرمێ باسی دوعایە دوعا کە دوعات کرد تەنها بە دەنگی نزم مەیکە تەنها بە دەنگی بەرز مەیکە. بۆیە زانایانی مەزهەبی ئیمامی شافعی ئەفەرموون ئەگەر نوێژت کرد ئەبێ بە شێوازێک وتنەکەت وتبێ خۆت گوێت لە خۆت بێ واتە بسم الله ئەبەم شێوازە کە ئەنەما خۆت گوێت لە خۆتە کاتێ ئەم کەلیماتە ئەڵێ نەک دەمە بنوقێنی و ئەفەرموون ئەم جۆرە فاتیحەیە دروست نییە حەتتا ئەگەر کەسێک شایەتومان بێنە بەم کەیفیەتە ئایا لە ئیسلاما لێی قەبوڵ ئەکرێ لێ قەبوڵ ناکرێ بۆیە ئەحکامی جەهری و ئەحکامی خفیە هەردووکیان دوو شتی جیاوازن لە یەکتری ئەبێ ئینسانی موسڵمان ئاگای لە هەردووکیان هەبێ بەڵام کاتێ ئینسان دوعا ئەکا نوێژ ئەکا ذیکر ئەکا نابێ کولی خەفای تیابێ و نابێ کولی بەرزیشی تیابێ. ولا تجهر بصلاتک ولا تخافت بها وابتغ بین ذلک سبیلا لەو نێوانە ذیکرەکانت دوعاکانت بەو شێوازە بخوێنە کە تۆ ذیکرێک ئەخوێنی یا دوعایەک ئەخوێنی بەو شێوازە ئەیخوێنی نە هێواش هێواش نە بەرز بەرز کەوابوو لە ترسی خەڵکی بە هیچ شێوازێک هیچ جۆرێک لە ذیکرەکانی خۆت تەرک ناکەی. بڕیار بدە هەموو ڕۆژێ تەسبیحەکە دەگری بەدەستەوە هەزار سەڵەوات لە دیداری پێغەمبەر گیان صلی الله علیه و آله وسلم ئەدەی، گوێ بەوە مەدە خەڵک سەیرەکا سەیر ناکا. بەخوا ئینسان کە لەگەڵ خوایە تێکەڵ بوو هیچ حساب بۆ ئەوە ناکا. هەموو خەڵکی بڵێن فڵان کەس باشە بە خەیاڵیان نایە، هەموویان بڵێن خراپە هەر بە خەیاڵیان نایە. ئەو ئیشی خۆی هەیە مەشغوڵە بە کاری خۆیەوە. بۆیە زۆر گرنگە ئینسانی ئیماندار لە کاتی زیکرەکانیا زۆر لا نەکاتەوە بۆ خەڵکی ئیشی خۆی بکە، نە تەرکی زیکرەکەت کە نە زیکرەکەت زیاد کە لەبەر خەڵکی. هەزاری خۆت هەر بکە خەڵک ئاگای لێ بوو ئاگای لێ نەبوو چۆن بوو هەزار استغفر اللە ئەکەی بە هەمان شێواز هەزار تەسبیح ئەکەی سبحان اللە بە هەمان شێواز هەر شێوازێ لە شێوازەکە. ئینجا ئیمام سەرنجمان ڕاکێشێ بۆ شتێک کە ئایا وشەی ذکر تەنها ذکری سبحان الله و الحمد لله ئەمانە ئەگرێتەوە؟ فەصلێکی تایبەتی داناوە ئەفەرمێ العبادة ذکر، هەرچی پێ بوترێ عیبادەت لەسەر زەویە هەمووی ذکرە. ئەفەرمێ فضیلة ذکر غیر منحصرة في التسبیح والتهلیل والتحمید والتکبیر، ئەفەرمێ فەضیلەت و گەورەی زیکر کە باسی ئەکەین تەنها سبحان اللە و لا اله الا اللە و الحمد لله و اللە اکبر نییە، بل كل عامل لله تعالی بطاعة، هەر کەس تاعەتێ بکا زیکری خوا ئەکا. بەخوا کاتێک کەوا خواردنێ شتێک ئەبەی بۆ هەژارێ تۆ هەتا ئەو ڕێگای ئەبڕی و ئەچیتە ئەوێ دڵنیابە لەوە هەمووی لە مەجلیسی زیکرای تۆ. کاتێ دەسێنی بەسەر هەتیوێکا، کاتێک کەوا لە کڕین و فرۆشتندا سادقی ڕاستگۆی درۆی ناکەی، سوێنی درۆی لەسەر ناخۆی، ئەوە ئەکاتە ئەوەی کە تۆ لە مەجلیسی زیکرای. مەجلیسی زیکر هەر ئەمە نیە تۆ دانیشی زیکر بخوێنی، زۆر مەجلیسی زیکر گەورەترە. هەرچی کارێک ئەکەی طاعة لله فهو ذاکر لله تعالی، ئەو کەسە ذاکرە و زیکری خوا جل جلاله جێبەجێ ئەکا. سەعیدی کوڕی جوبەیر و غەیری ئەو لە عولەما ئەبەو شێوازەیان فەرموو. عطا رحمه اللە ئەفەرمێ کە یەکە لە تابعین ئەفەرمێ مجالس الذکر هی مجالس الحلال والحرام، مەجالیسی زیکر ئەوەیە کە ئینسان بزانێت لە کوێ حەڵاڵ جێبەجێ کا لە کوێ حەڕام. لە ماڵەوە دانیشە لەگەڵ مناڵەکانتا پەروەردەیان ئەکەی ئەوە مەجلیسی زیکرە. پێکەنینێ بەدەم موسڵمانێکەوە ئەکەی کە پێغەمبەر گیان صلی اللە علیه و آله وسلم ئەمری پێ فەرمووی ئەوە زیکرە. زیکر تەنها ئەمە نییە، یانی بەشی عیبادات و بەشی معامەلات و ئەحوالی شەخسی ئینسان هەر هەمووی ئەکاتە مەجالیسی زیکر. بۆیە ئینسان ئەکرێ هەموو ژیانی لەگەڵ مەجالیسی زیکرا سەرف کا، کیف نشتری کیف نبیع، چۆن شت ئەکڕین چۆن شت ئەفرۆشین هەموو مەجالیسی زیکرە، چۆن بە ڕۆژوو ئەبی چۆن نوێژ ئەکەی فیقهەکەی فێرەبی، چۆن ئافرەتێک مارە ئەبڕی چۆن تەڵاقی ئەدەی هەموو ئەمانە زیکرن. چۆن حەج ئەکەی چۆن عومرە ئەکەی هەر کارێکی موسڵمان کە ئەیکا لە عادات و عیبادات و ئەحوالی شەخسی هەر هەمووی ئەکاتە ذکر و مەجالیسی ذکر. خوایە گیان داوات لێ ئەکەین بە گەورەی خۆت بە بەرەکەتی ئەم کتێبە دڵمان نورین کە ئەم کتێبە بکەرە نوری دڵمان نوری ماڵمان ڕۆشنایی ئەم شار و وڵات و نیشتیمانەمان وصلی اللە علی سیدنا محمد وعلی آله وصحبه وسلم تسلیما کثیرا ابدا الی یوم الدین خوای گەورە لە گوناهی منیش و ئێوەش ببورێ خوا سەرفرازی دنیا و ئاخیرەتتان کا خوای گەورە لێتان ڕازی.